سەرۆکی پەرلەمان. حاڵی حازر مامۆستایانی وانە بێژ بەو گرمایە بە گیرفانی بەتاڵ. دوای ڕەنجماندبوونێکی زۆر لەسەر شەقامن. داواکارم لە بەڕێستان دانیشتنی داهاتووی پەرلەمان تایبەت بێ بە مامۆستای وانە بێژ و فەرمانبەری گرێبەست و یەکەمەکان و فەرمانبەرە گرێبەستەکان. هەرچی زۆر ئێمە بۆی کەمێک لەو قەیرانە دروستکرا و دروست نەکراوانەی هەرێمی کوردستان چارەسەرکەین بەڕێ سەرۆکی پەرلەمان لەو فینکایە ئێمە دانیشتووین ئەوان لەبەر ئەو هەتاون. تکات دەکەم با دانیشتنی داهاتوو بۆ ئەوان بێ با بۆ جارێک لە خۆمان یعنی لە ئیسراحەت و ئەوەی خۆمان کەم بکەینەوە. اینجا بەڕێ سەرۆکی پەرلەمان داواکارم لە بەڕێستان بۆ بڕیارەتاندا بچنەوە معقول نیە نوێنێری خەڵک دەکەنە دەرەوە و ناهێڵن بێتە ژوورەوە. من دەپرسم ئایا پێڵاومەتر زیدار تروخەتەرترە یاخود فیشەک لەسەر شەقام فیشەک دەندرێ بە کوڕی گیرفان بەتاڵی یەکەم و ئازبەرز و لێهاتووی ئەم وڵاتە بەڵام بەداخەوە وەڵامی فیشەکەکان هەتاوەکو ئێستا ئەو خەڵکانێک کە تەقیان لێکردوون دەستگیر نەکراون. بەڵام ئەوەی کە دکتۆر کازم کروێتی هیچی نییە لە چاوەی کە لە پەرلەمانە یعنی دنیا دەکرێ بۆ داواکردنی مافی خەڵک. بەڕێ سەرۆکی پەرلەمان شەڕەکە لێرە بکەین زۆر باشترە لەوەی کە بگاتە ئەوەی کە خەڵک بکوژرێ. تکایە بۆ جارێک ڕێگەم دەبا قسەکانم بکەم. وەڵاهی نەکەزی نەهیت بەڕێ سەرۆکی ڕێگری لە دکتۆر کازم بەڕێ سەرۆکی پەرلەمان من بە پەیمادەی 66 بەڵێ سەرچناخان قسە بکە بەتەوە بێنجا منیش قسە دەکەم. قسەکانم دوای کەس گوێی لێ نییە گوێمان لێ بێ قسە بکە بەڕێ سەرۆکی پەرلەمان من قسەیەکەم سەرەی ئاشناخان نییە من قسەەکەم من قسەەکەم بەڕێ سەرۆکی پەرلەمان من لەسەر دوو خاڵ قسەیەکەم بە پێی مادەی 66 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمان سەرچناخان قسەکە سەرچناخان قسەکە بەڵێ فەرموو بەڵێ فەرموو پرگەی لەسەر دوو یاداش قسەیەکەم یەکێکیان لە 29/2020 بەڕێ سەرۆکی پەرلەمان لەسەر دوو یاداش قسەیەکەم یەکێکیان لە 29/2020 بەڕێ سەرۆکی پەرلەمان مژدەخان بە گوێرەی مادەی 57 بەڕێ سەرۆکی پەرلەمان با قسەکەمان تەواو بکەین.